سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانم، کاتتان باش، هیوادارم هەموو لایەکتان زۆر باش و تەندروست و زۆر دڵخۆش بن. ئەم ئێوارەیەش چیرۆکی خۆشم بۆ ئامادە کردوون، هیوادارم جێگای سوود و دڵخۆشی بێ بۆ هەموو لایەکتان و زۆر بە دڵتان بێ. چیرۆکی ئەمجارەمان لە ژێر ناونیشانی، بندوق گوێزەخوا. بندوق سمۆرەیەکی خاوەن کلکێکی درێژ و نەرمە. زۆر حەزی لە خواردنی گوێز بوو. ڕۆژێکیان دایکی ڕۆیشت بۆ لای دراوسێکان و پێی وت دەستکاری هیچ شتێک مەکە. بندوق ماڵئاوایی لە دایکی کرد و ڕۆیشتە ژوورەوە زۆر دڵی خۆش بوو. وتی ئێستا ئەتوانم زیاتر گوێزە خۆشەکان بخۆم. هەر هەڵەبەسیەوە لە خۆشی گوێز خواردن. پاش چەند سەعاتێک دایکی گەڕایەوە بۆ ماڵەوە و بینی گوێزەکان هەمووی تەواو بوون، هەر هەمووی خوراون. هاواری کرد بەسەر بندوقا وتی ئایا گوێزەکانی ماڵەوە خواردووە؟ ئەویش ڕاستی نەکرد لەگەڵ دایکی. وەڵامی یایە وتی نەخێر من نەمخواردووە. من نەبووم دایکە، بەڵکو کەروێشکەکە هات و هەموو گوێزەکانی خوارد. ئێوارە بندوق هەستی بە ئازار کرد لە سکیا، بۆیە دەستی کرد بە گریان. دایکیشی سەیری کرد و پێی وت، ئەگەر ڕاستت پێ بوتمایە و لێو نەشاردمایەتەوە، بە دڵنیاییەوە هەستت بە هیچ ئازارێک ناکرد. بە شەرمەوە سەیری دایکی کرد و وتی، تۆ ڕاست دەکەی دایکە گیان، من هەموو گوێزەکانم خوارد، داوای لێبوردنەکەم. ئیتر بندوق لە دوای ئەوەوە هەستی بە ئاسوودەیی کرد و زۆر باش بوو. بەڵێنییە بە دایکی جارێکی تر هیچ شتێکی لێ نەشارێتەوە و هەر شتێکی کرد وەکو خۆی بۆ دایکی بگێڕێتەوە. دایکیشی سەرزەنشتی نەکرد لەسەر کارەکە، وتی، ئەزانم بندوق گیان، خۆم زانیبووم کە تۆ خواربووت، بەڵام تەنیا چاوەڕێ بووم کە خۆت پێم بڵێی. ئەوەتا لێو شاردمەوە بەهۆیەوە تووشی ژانە سک بووی. ئەگەر سەرەتا ڕاستیەکەو پێ بووتمایە بێگومان من هەوڵێکم ئەیا لەگەڵتا بۆ ئەوەی کە ئەو ئازارەو بۆ دروست نەبێ. بەڵام کێشە نیە گرنگ ئەوەی ئێستا باش بووی. ئیتر بەو بۆنەیەوە دایکی کۆمەڵێ گوێزی تری بۆ دانا وتی بەڵام ئەمەیان هەمووی بەسەر یەکەوە مەخۆ تکایە با تووشی ئازار نەبی. ئەی شتی دایکە گیان بەڵێن بێ هەتا خۆت پێم نەڵێی من گوێزەکان ناخۆم تەنیا هەڵیانەگرم بۆ کاتی پێویست. ئیتر زۆر دڵخۆش بوون ئەم دایک و کوڕە جوانە. بندوقی ئازیز ڕای کرد بەسەر دارەکانا وەکو ڕۆژانی کە خەریکی یاری کردن بوو لەگەڵ هاوڕێکانی و دایکیشی خەریکی ئامادەکردنی خواردن بوو بۆیان. کەواتە هەر شتێکتان کرد لە ژیانتانا پێویستە بە ڕاستگۆیانە هەڵسوکەوت بکەن هەرچیتان خوارد هەرچیتان کرد ئەگەر دایکتان باوکتان یان هەر کەسێکی خێزانەکانتان لێیان پرسین ئەو شتە بووە ئەگەر تۆ کردبووت بڵێ بەڵێ من کردوومە ئەگەر هەڵە بوو داوای لێبوردنەکەی ئەگەر هەڵەش نەبوو بە دڵنیایەوە شتێکی زۆر ئاساییە و گرنگ ئەوەیە هیچ شتێک نەشاردنەوە. ئازیزانم لە ماڵەوە هەموومان خواردنمان هەیە و هەندێک جار مناڵەکان ئارەزووی ئەوەکەن شتێکی زیایە بخۆن یان شتێک کە بۆ نمونە دایکەکان هەڵیان گرتووە بۆ کاتێکی پێویست تۆ چی خۆی بەڵام کاتێک کە دایکی لێی پرسی تۆ خواردوتە پێویست ناکە ڕاستیەکەی لێ بشاریتەوە ڕاستەوخۆ بڵێ بەڵێ دایکە گیان من ئەو شتەم خواردووە کەواتە ئێمە نابێ شت بشارینەوە ئەبێ ڕاستیەکان هەمیشە لەسەر زارمان بێ چونکە هەمیشە کەسانی ڕاستگۆ خۆشەویستن و کەمتر توشی کێشە ئەبن هەتا چیرۆکێکی نوێ و بەرنامەیەکی نوێی چیرۆکی داپیرە بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.